سڵاوتان لێبی، چۆنن؟ باشن؟ زیزۆ بابە. جان. وەرە بۆ قوڕبان کاکە. الحمدلله بە سەلامەتی ئێمە گەیشتینە دوبەی. گەیشتینە حەمام. شتان و دەکەم لێن بە ئیزن ڕۆژ. ئیمارات. گەیشتنە حەمامی ئیمارات دوبەی، یعنی ئەوە گەرمایەکە حەد بەدەرە، حەد بەدەرە، یعنی والله دەرێ حەمامە، حەمام، حەمام کو ئەوە. وەڵا دەقەی لە دەرێ بی بەس. قەت شتی وام نەدیتیە، شتی وام قەت نەدیتیە، باوەڕ بکە. ئۆف، یعنی بەس ئیشم تەواو یەکسەر دێم بۆ یەکسەر بەبێ لامز ئەوە سێ ئیسراحەت، والله ئیسراحەتمان کرد، والله مردین. بەخێر بێ بۆ ساونای ئیمارات. وای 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 وای، کابزانی جەوەی ئەو جەوەی خارە، ئەو جەوەی، ئەو جەوەی بەس خۆش نییە، ئەو جەوە بەس خۆش نییە. ئا لێرە زیزۆ دادنیشم، درۆم لۆ دەکەی، درۆ دۆ دەکەم. زیزۆ قسەم ناگێڕێ، قسەت ناگێڕمەوە. وعد. وعد بی. وعدیندا. تەسویری بە دزی ناکەین. هیچ. چمان گۆ لە بەینی برادەراتی دەرناچی، نە میران نە هەڵۆ کەس نای بزانی. میران هەر نابی بزانی، ئەتوو بە خۆت دەزانی هەڵۆش نابی. تەواو، وەعدی پیاوەتیم هەنە. بژین بژین بژین. کە جەماعەت تەیارەکەمان بە سەلامەتی فڕی بنوو بێ. هەتا ئەگەر بە ساخ لێ بدام. یەک ترافلای ترافلای ئاگاداری دەکەم. ڕەحمەت لەو برادەرەش زراوی کردی. لە حاڵەتی گێژێڕاینەوە. ئینشەڵا پۆست دەبی و لە هاوای. شەبەکە دەبینی؟ وەڵا دیار نییە. زۆر فلاش، بەبێ فلاش. زۆر برندی دیار. بەبێ فلاش، بەبێ. مەلەوە بەبێ فلاشەوە. ئاو مارە کارەبایە. ئاو مار شاڕوک نا. ناسێ مار بزنە مەزرعەی. مەزرعەی دیار. بەس نا، کامێرەکە جوان دیار نییە. لە جەماعەت جام زۆر پیسە. زۆر زۆر بێزەلەتە. چەند بێخەمنەوە مارە. مارە تارە چەند بێخەم. هەزای بستەڕەوە. بەخێر بێن لۆ ساونای ئیمارات. بەجدی گەرمە، یعنی هەر بەجدی زۆر زۆر گەرم نییە، تەڕەشعیەکە ئەمان ها. والله زۆر تەنسیقی لەگەڵ چێ. طبعا جێکی زۆر خۆشمان گرتیە لە ئەو حەمامەی تۆ پێبینی ئەو لا ئەم نەزانم چ پێ چ پێوە کورە ئەو هانیە ئەوە. ئاه برا، suite room. طبعا.